کوڕی گەورەمە بە قوربانت دەبم ئینشااللە پێش خۆشحاڵم بەو دانیشتنەوەی بەو خۆشیەوەی دەکە کاک سەفینی زۆر سوپاستان دەکەم مەمنون دەستخۆشتان لێ دەکەم. زۆر بەخێر بێیت سەرچاوانەوە حەزی لە عەمرەش بم منیش وەعدی عەمرەم دا گۆتم پاش ئینتخابات دەتنێرین. بە قوربانت بم دەست خۆش بێ زۆر زۆر مەمنون سوپاست دەکەم سوپاسی بۆش دەکەم بە هەموو توانایەک بە خزم و کەسەوە پشتگیری لێ دەکەم ئینشااللە بە ئیزنی خودای گەورە. مەمنون دایە مەمنون زۆر سپاس سەرچاو. ئەکید ئەکید خزمەتکاری ئەو خەڵکەینە بە هەموو چین و توێژەکانەوە بە فەقیر و هەژار و مالە شەهیدەکان و بە هەموو چین و توێژەوە بە کەم ئەندامەکانەوە لە خزمەتی ئەو خەڵکە خۆشەویستەین. پێم وابێت ئەمڕۆ لەگەڵ خانەنشینان کۆبوویتەوە، ئەمە چۆن بوو؟ وەڵا حەزمان کرد لەگەڵ خانەنیشان ئەوڕۆ ئەو دانیشتنە و ئێوارە خوانە بکەین لە خزمەتوان بین ئەوانیش با بزانن ئەوانیش کە بەشێکی گرنگ بوونە لە لەم پارێزگایە. کە ئیشی باشیان کردیە و ئێستاش نابێ وانە لە بیر بکرێن، بۆیە هەردەم لە خزمەتی وانیش دابین.